سڵاوی خوای گەورەتان لێبێت جوان خوێندکاران هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆیەکی نوێ گەڕاینەوە لاتان کە لە ڤیدیۆی ئەمجارە باس لە دانانی جەدۆلێکی تایبەت ئەکەین بۆ ئەو سالیانەی کە لەسەرە کەڵەکە بووە. لە دوای ئەو ڤیدیۆی کە بۆ پۆلی دوانزە کردم باوەڕ ناکەن چەنێ تەلەبە نامەی ناردووە بۆ دانانی جەدۆلی تایبەتی. هەمیشە پێم وتن هاوڕێیان یانی okay جەدۆلی تایبەتی لە بەرامبەر بڕە پارەیەکایە بەڵام بۆچی ئێوە هەر سوورن لەسەر ئەوەی کە ئەو بڕە پارەیە بەن بەبێ ئەوەی خۆتان هەوڵێکی دانانی جەدۆلێکی تایبەتی بەن بۆ خۆتان. هەمیشە پێم وتن خۆتان جەدۆلی تایبەتی خۆتان دانێن. هەوڵێکی زۆرتانە لە حاڵەتێکا نەتانتوانی ئینجا پارەکە بەن و جەدۆلەکەتان بۆ دائەنێین. یانی باوەڕ ناکەن خۆمان فریا ناکەوین ئەمنە تەلەبە نامە ئەنێرێ بۆ جەدۆلی تایبەتی جا لەبەرەوی کە بەڕاستی فریا ناکەوین وتم با ڤیدیۆیەکەم کە هەموو تەلەبەی بتوانێ ئیسفادەی لێ بکا. فکرەکەتان تێگەنم تکایە خۆتان جەدۆلەکەتان دابنێن باشە. چونکە بەڕاستی وەک وتم یعنی ئەمە ئەمانەی کە جەدۆلەکە دابنین بە شێوەیەکی زۆر زۆر ورد و باش دایبنین نەک ینی بە شێوازی بێ لەکۆڵ خۆمانی کەینەوە. لەبەر ئەمەش بۆ هەموو ینی بەڕاستی بە هەموو تەلەبێک ڕاناگەین، پێویستمان بە چەند تەلەبێکی کەمە بتوانین جەدۆلی تایبەتیان بۆ دابنین. بەڵام ئەوانتان کە هەم ناتوان ئەو بڕە پارەی بەن بە جەدۆل، هەم ناتوان جەدۆلی تایبەتی دابنێن، هیوادارم سوود لەم بیرۆکەیە وەربگرن. ئەگەر تۆ پۆلی دوانزەیت، ئەگەر تۆ لە قۆناغی زانکۆی، ئەگەر تۆ پۆلی سەرەتایی نا، سەرەتایی شتێکی وا لەسەر کەڵەکە نابێ، بەڵام تۆ ناوەندی، ئامادەیی، وەک وتم زانکۆ یا لە پەیمانگای شتێ لەسەر کەڵک بووە، دەرسێ لەسەر کەڵەکە بووە، وەرە ئەم جەدوەلە تەتبیق بکە. چی ئەکەی؟ پێش هەموو شتێک وەرە دەفتەرێک بهێنە بەم شێوازەی کە من بە پێی دەرسەکانی خۆ چەند دەرسی هەیە دابەشی بکە. گریمان تۆ سێ دەرسی هەیە تەنها بیکە بە سێ بەشەوە، 10 دەرسی هەیە بیکە بە 10 بەشەوە. باشە من چەندە؟ چەند بەشە؟ دوو چوار شەش هەشت، هەشت بەشە. ئیتر بەڵام تر دەرسە زانستی و ئەدەبیەکانیشم تێکەڵ کردووە. وەلحاڵ چیەکەیت؟ تۆ لە لەسەر ئەم دەفتەرە کە وەکوتم چەند دەرسی هەیەکی بۆ نەبەشەوە گرمان من وەکو تەلەبێ با حساب کە من تەلەبم بەڕامۆتەوە بۆ کاتی مەکتەب یا بۆ کاتی زانکۆ هەشت دەرسم هەیە. باشە هەشت دەرسم هەیە یعنی هەشت دەرس لەسەرم کەڵەکە بووە. ئەچم سەری وانەی عەرەبیەکەم ئەڵێم بزانم وانەی عەرەبی چەند دەرسم لەسەر کەڵەکە بووە. بۆ نمونە ئەها نووسیمە پێنج، وەکو نمونە نووسیمە یاڵا پێنج وانەم لەسەر کەڵەکە بووە، فڵان بابەت نازانم نەکیر و مەعریفە هەلی خۆمم موبتەدا و خەبەر. باشە پێنج بابەتم دیاری کرد. ئەمە ئەفعالەکان ئەم پێنجەم لەسەر کەڵەکە بووە. بۆ نمونە یەم بۆ دەرسی کوردی یاڵا بزانم کوردی ئەڵێم وەڵا دوو بابەتی ڕێزمانم لەسەر کەڵەکە بووە، وەڵا ناوی شاعیری سێ شاعیرم لەسەر کەڵەکە بووە، دوو بابەتی ڕاوەنبێژیم لەسەر کەڵەکە بووە، بابە سێ بابەتی ڕاوەنبێژی. باشە گرنگ ئەوەی مەفهومەکە تێبگەن. لە ئینگلیزی ئەڵێم شتم لەسەر کەڵەکە نەبووە تەنها سێ بابەت نەبێ ئەویش سێ episode ە. Okay ئەینووسم episode ەکان episode ی چەنە؟ بۆ نمونە ئەڵێم چوار و پێنج و حەوتە مەسەلە. لە ئاینە ئەڵێم وانەی چوارەم و وانەی مەسەلە دوانزەم لەسەر کەڵەکە بووە. باشە تەڵخیشە ئێستا باشتر بوو. بیرکاری ئەڵێم سێ وانەم لەسەر کەڵەکە بووە نازانم چەند بۆ چەند و ئەوە بۆنە و مەسەلە پێنج بۆ شەش. Okay پێنج بۆ شەشیشتان نییە. لە فیزیا یا لە مێژووە چەند بابەت بۆنە ساویتیان نەکردووە لاپەڕ ئەونە بۆ ئەونە یاڵی بەشی ئەونم نەکردووە. باشە ئەینووسی ئەونە بۆ ئەونە نازانم بەشی چی، بۆ نمونە بەشی چوارم من نەکردووە، بۆ نمونە لاپەڕە مەسەلە 150 بۆ 160 مێژووم نەکردووە. یاڵا هەمووی بنووسە بەو شێوازە. کیمیا حەو بابەتم لەسەر کەڵەکە بووە، بۆ نمونە جوگرافیا حەو بابەتم لەسەر کەڵەکە بووە، هەمووی ئەنووسم. زیندەزانی یا ئابووری حەو بابەتم لەسەر کەڵەکە بووە، بابە دوو بابەتم لەسەر کەڵەکە بووە، 10 بابەتم لەسەر کەڵەکە بووە، بینووسە. یعنی تۆ بابەتەکان لێرە ئەنووسی چی و چییە. Okay ئەمە وەرەقەکە لە پێش چاومانە، ئەونە بابەتمان لەسەر کەڵەکە بووە. باشە ئەی چیەکەم؟ من challenge ێکی سێ بۆ حەو ڕۆژی ڕائەگەیەنم بۆ خۆم. باشە هەتا یەکی چوار نەهاتووە چیەکەم؟ ئەم دەرسانەی کە لەسەرم کەڵەکە بووە پێش ئەوەی دەست کەم بە سەعیکردنی وزاری، ئەگەر بێت و پۆلی دوانزە بی پێش ئەوەی دەست کەی بە سەعی وزاری پێم وتوون بە هیچ شێوەیەک نابێ سەعی کەن هەتا دەرسە کەڵەکە بووەکانتان تەواو نەکەن، ئەوە گومانی تیا نییە. باشە جا ئێستا ئێمە چیەکەی مامۆستا؟ با پێتان بڵێم دوو highlight م هێنا دوو magic بێنە چیەکەی؟ ئەی ناکرێتەوە باوەڕکەم یەک دەست پێم ناکرێتەوە. ئەوە لە داخە هەردووکیم بەر دوو دەستم کردەوە بۆی کاتم دانەبا. یاڵا چیەکەم؟ سەوز چی بێرێنێتوانێ بۆ شتێک ئاسان بێ گژ و گیا شتێک هەستێکی خۆشە باتێ. یاڵا ئەڵێم عەرەبی ئەو بابەتانی ڕاستە پێنج بابەتم لەسەر کەڵەکە بووە بەڵام ئایا هەموویان قورسن؟ نەخێر ئەکرێن بە دوو بەشەوە قورسمان هەیە و ئاسانیشمان هەیە. مامناوەندەکانیش بە ئاسان حساب بکە. یاڵا ئێستا بۆ نمونە من ئەڵێم وەڵا بابەتی یەکەم لەسەرم کەڵەکە بووە قورسە ئەی بابەتی دووهەم ئەڵێم بابەتی دووەم ئاسانە با بە سەوز دیاری کەم highlight ی سەوزی پێیان یا magic. بۆ نمونە ئەڵێم بابەتی پێنجەمیش زۆر زۆر ئاسانە. بۆ نمونە ئەڵێم یاڵا با بێنە سەر وانەی کوردی ئەڵێم وەڵا کوردی زۆربەی ئاسانە ئەوانەی کە لەسەرم کەڵەکە بووە. بۆ نمونەیەم بۆ ئینگلیزی ئەڵێم ئینگلیزی بەس بەشی یەکەمی ئاسانە، ئاین ئەڵێم هەردووکی ئاسانە. بۆ نمونە بیرکاری ئەڵێم ئەمەی ئاسانە ئەو وانەیەش ئاسانە. مەسەلە فیزیا یان مێژوو بەم شێوەیە سپێتان ئەڵێم بۆچی من وا ئەکەم. مەسەلە مانەش هەمووی بابەت و شتە با وا حساب بکەین. ئەستا سێرەکی ئەگە سێکی جەدۆلەکە کەی ئەها هەست بە فرعیەکێکی لە دڵتا ئەڵێ okay یانی هەموو شتەکانی کە لەسەرم کەڵکە بۆ قورس نییە سێکی زۆربەی سەوزە دڵێ خۆشە بەڵام تر ئەوانی کە ئەمە نەتوانێ بۆ نمونە بە ڕەنگێکی تر دیاری کە پەمەیی بێ سوور بێ هەرچیەک بێ باشە مەسەلە بەم شێوەیە. ئێستا سێرێکی هەم ڕەنگی سەوزی تایە هەم ڕەنگی پەمەیی تایە ئیتر تۆ کاتە بەپێی highlight ەکان دیارێکی ئەڵێ بزانم چ دەرسێکم کاتە و دەرسە زۆرانی کە لەسەرم کەڵەکە بۆ قورسەیە ئاسانە ئەوەی کە من بکەوێتە پێش چاوم بۆ نمونە بۆ خۆم ئەڵێم وڵا ئاسانە یا مەمناوەندە ئەو یانی لانی کەم درسەکەم لە کەڵک بۆوانێ لانی کەم جەدۆلەکەم بۆ خۆم دانا لانی کەم challenge ەکەم بۆ خۆم دانا لانی کەم جەدۆلەکەم نووسی و پلانەکانم دانا لانی کەم ئەبێ من لە سێ بۆ حەو ڕۆژە من ئەم پلانە جێبەجێ بکەم جا ئەگەر تۆ یەکێکی لەوانەی کە لە پۆلی دوانزەی ئێستا لە ماڵەوەی سەعی ناکەیت یانی ناچی بۆ مەکتەب نەهەم سەعی ناکەی کاڵم ناچی بۆ مەکتەب کاتە پلانێکی سێ بۆ حەو ڕۆژی دائەنی بزانی لە چەندێکا فریاکی و ڕەنگە تۆ تەنها دوو دەرسە لەسەر کەڵەکە بۆ بێ بە یەک ڕۆژ تەواو بی مەرج نییە پلانەکە ئیلا سێ بۆ حەو ڕۆژی بێ. بەڵام گریمان زۆر زۆر لەسەر کەڵەکە بۆ چیەکەیت؟ مەسەلا بڵێی لە بیانوو دەستەکەی بە سەعی کردن باشە لە بیانوو دەستەکەی بە سەعی کردن بۆ challenge ێکی با بڵێن حەو ڕۆژی درسێ زۆر زۆر لەسەر کەڵەکە بووە هەوڵ بە ئەو کات ئەو بابەتانی کە سەوزن باشە یعنی ئاسانە دابنێ بۆ ئەو کاتانی کە ئێستا ئێشتا بڵین جەژن نات و ڕەمەزانە بۆ کاتانی کە هایان زۆر برسیتە یا بۆ نمرەسێکی تااقەتی سەعیکردنی نییە بەڵام کە تۆ دەسیتە وانە ئاسانەکان okay یانی ئەو هێز و توانای و تیا تەواوی کەی بەڵام ئەگەر دەست یانی تۆ برسی و بێ تونی و بێ تاقەتی نێ دەرسە قورسەکان کەی بۆیە هەوڵ بە ئەو وانانی کە ئاسانە ئەوسا یانی کە لەسەر کەڵەکە بووە ئاسانەکان کە ئەو کاتانی کە تونیتە نەک تونیت با بڵێین ئەوە کەڵک بە کورتیەکەی تاقەتی سەعیکردنی نییە دانیشتوی پاڵکەوتوی هەڵیگرە بۆ کاتانە ئەی وانە قورسەکان هەڵیگرە بۆ دوای پارشێو پێم وتۆ سایکردنی دوای پارشێو چەند گرنگە باشە یا بۆ کاتانی کە ئیتر نە برسیتە نە تونیتە چونکە تر تەواو تەرکیزە لەو پەڕیایەتی ئیتر هەوڵ بۆ وەکو پێم وتن لە پێش جەژن بیکەم بە challenge لەگەڵ خۆتانە ئەم جەدۆلە تەتبیق کەن و لە ماوەی حەو ڕۆژە کەمتر لە حەو ڕۆژیش هەوڵ بەن ئەو سەعیانەی کە لەسەرتان کەڵەکە بۆ تەواوی کەن بەم جەدۆلە باشی کە بۆم دانان باشە هاوڕێیان تر وەکو وتم هیوادارم کەمتر نامەمان بۆ بێ بۆ دانانی جەدۆلی تایبەتی. ئیتر خۆتان هەوڵبن تکایە فێربن ئەم جەدۆلە باشە تەتبیقکەن تەتبیقی نەکەن خۆتان زەرەرەکەن ئەگەر تەتبیقیشی کەن خۆتان سوودمەند دەبن جایتر بڕوانەکەم هیچ شتێکم جێشت بێت کە ینی شانی گرنگی پێتان بێت ئیتر تەنها شێوازی دانانی جەدۆلەکە بوو وەکو پێم وتن ئەگەر بێت و تۆ لە پۆلی دوانزە بیت لە کاتە ئەو کاتانی کە برسیتە تونیتە دەرسە ئاسانەکان کە و بەیانیانەکەی دەرسە قورسەکان بکە و ئەگەریش بێت و بۆ نمونە تۆ هێشتا لە مەکتەبیش بیت و بەڵام دەرسە لەسەر کەڵەکە بوو بێ قیچێکە تۆش تا جەژن بە تایبەتی جەژنیش تۆ ناچی بۆ دەوام هەوڵبە لە سێ چوار ڕۆژەیە چی بکە جەدۆلێکی باش ئاو بۆ خۆ دابنێ بۆ ئەوەی کە ئەو سایانی کە لەسەر کەڵەکە بووە تەواویان بکەی. ئیتر ئەو کاتانەی لە ماڵەوە یا ئەگەر بێت و ئێستا بۆ نمونە تۆ لە مەکتەبی تۆ بەڵام تێ دەرسە کەڵەکەبووکانە تەواوکەی چیەکەی بۆ نمونە ئەو کاتانی ساعتێ پێش ئەی بچی بۆ مەکتەب ئەها ساعتێ زووتر مەسەلە گەر بەیانیان بی ساعت شەش تا حەوت چیەکەی ئەو سایانی کە ئەو دەرسانی کە زۆر زۆر قورسە پەمەیەکان لەو ساعتە یەکێکیان هەڵبژێرە وانەیەکیان دیاری بکە باشە ئەتوانی هەر ڕۆژە دابنی بۆ وانەیەک ئەتوانی ڕۆژە دابنی بۆ دوو وانە قەیچێکە ئەتوانی لە ڕۆژەکە سێ وانە بکەی بەپێی زۆری و کەمی بابەتەکان تەکە لەسەر کەڵەکە بووە ئەگەر تۆ تەنها دوو وانە لەسەر کەڵەکە بووە بەڵام وانەکان زۆر زۆر قورسن و زۆریشن ئەتوانی چوار ڕۆژی بۆ دابنی دوو ڕۆژ بۆ وانەیەک و دوو ڕۆژ بۆ وانەیەکی تر ئیتر بەدڵی خۆتە من لەسەر یەک شێواز یعنی پێتان ئەڵێم ئیلا بێ ئەم شێوازە بێ ئیلا بێ ئەم ڕۆژانە بێ نەخێر وتیشم ئەگەر بێت و بۆ نمونە تۆ بڵێین لە مەکتەب بی ئەو ساعتێ پێش مەکتەب دەرسە قورسەکانەکەی کە هاتی تاوانێ لە مەکتەب ئیسراحەتێ کرد سەعی ڕۆژانەت کرد ساعتێکی تر بۆ دائەنێ بۆ وانە ئاسانەکان بڵێن ئەو وانانەی کە لەسەر کەڵەکە بۆ بەڵام ئاسانترە تێگەشتن لە مەفهومەکە خۆ ئیتر ئەمەش بە شێوەیەکی خێرا باسم لە دانان ئەم جەدۆلە تایبەتە کرد بۆ وانە کەڵەکە بۆکان. ئیتر هەمووتان 10,000 دینارتان لە کۆڵ بووە باشە هاوڕێیان ئێستا شاتینە کۆتایی ڤیدیۆکە هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ بێت.